ڕەبیعی کوڕی خوثەیم تەلەبەیەکی عەبدوڵای کوڕی مەسعودە ڕەزای خوای لێبێ. عەبدوڵای کوڕی مەسعود سەحابی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، ئەم پیاوە نازدارەشکە لە بەردەستیا تەلەبەی بوو، پەروەردە بوو بوو. هەموو جارە عەبدوڵای کوڕی مەسعود بە ڕەبیعی وت وەڵڵاهی ڕەبیع پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام تۆی ببینیایە زۆری خۆشەویستی. ڕەبیع تۆ زۆر ساحەبی دینی، زۆر پیاو چاکی، شەو نوێژت، عیباداتت، لە خوا ترسانت، من باوەڕم نییە تۆ گوناحێکت کردبێ. کۆمەڵێک فاسق ویستیان هەڵی خەڵەتێن و تەسیری تێکەن، ئافرەتێکی جوانیان هەڵخەڵەتاند و هێنایان وتیان بچۆرە سەر ڕێگای ڕەبیع 1000 درهەمت ئەدەینێ، بەس بتوانی وای لێ بکەی لەگەڵ تا ڕێکە. ئافرەتە ئەڵێ بە جوانترین شێوە خۆی ڕازاندەوە، بۆنی خۆشی لە خۆی دا و ڕۆیشتە سەر ڕێی مزگەوت. وەختێک کە ڕەبیع هات و دەرکەوت ئەم لایەک لە لەشی خۆی پیشاندا. ڕەبیع گەیشتە لای و پێی وت، وتی دادە گیان تۆ لەوە ناترسی ئێستا لەرزوتایەکت بۆ بێ هەموو گیانت ڕەش داگەڕێ، ئەو جوانیت هەمووی بفەوتێ؟ تۆ لەوە ناترسی ئێستا مەلەک المەوتت بۆ بێ و ڕۆحت بکێشێ لە گەردنت بدا؟ دادە گیان تۆ لەوە ناترسی ئێستا دەفن کەیت و پرسیاری قەبرت بێتە سەر؟ ئەوەندەی نەسیحەت کرد، ئەوەندەی نەسیحەت کرد، ئافرەتەکە لە تاوە بورایەوە. وەختێک کە بورایەوە ڕەبیع هاواری کرد لەقەد ئەفاق، فەرمی ئا ئێستا بە هۆش هاتۆتەوە. یعنی سەیری کەن دوای بورانەوەکەی ئەمجا بەهۆش خۆی دێتەوە کە ئەزانێ ئەو ڕێگایی گرتوێتی چەند خەتەرە، چەند غەڵەتە. ئەم ڕەبیعە نازدارە برایانی بەڕێزم لە هەڕەتی لاویا بوو، شەونۆژێک هەر ئەپاڕایەوە و دوعایە کرد و دایکی تەماشایە کرد پیر نییە و چەماوەتەوە، هەر خواردنی نەماوە، دایمە خەریکی عیبادەتە. ئاخر ئەمە سەیدی تابعینە، یەکێکە لە حەوت کەس لە گەورەکانی تابعین کە بە زۆر مەشهورە، ڕەبیعی کوڕی خوتەیم. دایکی پێی وت، وتی کوڕی شیرینم ئەرە تۆ چیت کردووە ڕۆڵە؟ من لە مناڵیەوە ئاگام لە پەروەردەی تۆیە، تۆ چ گوناحێکت کردووە ئەوەندە بەسەری ئاگری؟ ڕۆڵە تۆ کێت کوشتووە هەتاکو بڕۆم تەگبیرێکت بۆ بکەم؟ کەست کوشتووە ڕۆڵە تۆ؟ وتی بەڵێ دایە گیان نەفسێکم کوشتووە. دایکی زۆر ماتوو مەلول بوو کە سەیری کرد ئاوا ئەگری. دیسان هاتەوە بۆ لای پێی و دوتی کوڕی شیرین بەس پێم بڵێ ماڵی کێیە بەڵکو تکایەکەکەین، بەخوا ئەوانە حاڵی تۆ بزانن بەو گریانەوە لێت خۆشە بن. ئەو نەفسە هەرچەند گەورە بێ لەلایەن بچین سوڵحیان لەگەڵ کەین. وتی دایە گیان من نەفسی خۆمم کوشتووە بە گوناح، ئەوەی کوشتومە نەفسی خۆمە. ئەمە قسەی ڕەبیعە تەلەبەی عەبدوڵای کوڕی مەسعود کە پەروەردەی دەستی پێغەمبەرە صلی الله علیه وسلم. ڕووتان لە خوای گەورە بێ برایانی بەڕێزی من، قەت بە گەنجێتی خۆتان مەغرور مەبن، دین و دنیا و قیامەتی خۆتان مەدەڕێن بۆ ئافرەتێکی ئەوروپایی، بۆ لەزەتێکی دنیایی. ڕووبکەنە خوا بزانن کە ئاقیبەتی خێر چەند گەورەیە. ئینسانی مسلمان چەند گەورەیە کە لەسەر ئەم دینە بمێنێتەوە، خوای پەروەردگاریش بەو شێوەیە یارمەتی دەری بێ و ئاقیبەتی خێرکە.